بەناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە هەفتەیەکی نوێ لە شیکاری وەرزشی بەوەی بەڕێز و خۆشەویست دەگەمەوە هێدی هێدی بەرنامەی شیکاری وەرزشی وەکوی لە هاوینیشدا لەگەڵتان بەردەوام بوو من شانازی دەکەم بە کۆمەڵی خاڵەوانەیە کە لە کەناڵی ئاسمانی پەیامە و دەرفەتەیان پێداین و ئێمە بۆ بینەری خۆمان کە خۆتان نەزان لە ماوەی ڕابردوو کاتێک دەوترا هاوین و پاڵەوانتیە فەرمیەکان نامە بەرنامەی وەرزشی داخرا بە هیچ جۆرێ بەرنامە بەردەوامی نەبوو بەس ئەتوانم ئەوە بڵێم و خۆشتان شاهید بن لەسەرەوەی کە شیکاری وەرزشی بەر لە چوار ساڵ لەمەوبەر کە دامەزرا ئەو بەرنامەیە بوو کە لە هاوینیشا بەردەوامی بە بابەتە وەرزشیەکان نا بەردەوامی بە پرسی وەرزشیە و بۆ شایدی خۆشتان ئەتوان خۆتان بچن بەراوردی سەرجەم ڕکابەرەکان و سەرجەم شوێنەکانی دیکەش بکەن بزانن ئەوە کێ بووە کە لە هاوینیشدا درێژەی بە بەرنامەی وەرزشی داوە نەوەستاوە و کارمەندەکانی نەچوونەتە ماڵەوەی تر وەرزشیان لەگەڵ بینەرەکانیان ناهیمال کردبێ بۆیە لێرەوە یعنی جارێکی تر من سوپاسی کەناڵی ئاسمانی پەیامەکەم کە و دەرفەتەی پێداوین ئێمە ئەم ڕێچکەیە بشکێنین وە شکور بۆ خوا و ستافی وەرزشی پەیام ئێمە لە هاوینیشا درێژەمان بەو ڕێچکەیەدا کە بەرنامە وەرزشیەکان بەردەوامیە بێ کە شکور بۆ خوا لە دوای ئێمەش سەرجەم کەناڵەکانی تر ئەمەیان وەرگر ئەمە شانازیەکی ترە و لێرەوە پێتان دەڵێم هێدی هێدی کاتیەوە بە کۆتا دێت کە شیکاری وەرشی لە یەکشەمان و چوارشەمان بێ شیکاری وەرشی وەکو ماوەی ڕابردوو لە ماوەکانی داهاتوو ئەم هەفتەیە نا دەبێتەوە بە بەرنامەی ڕۆژانە لە ڕۆژانی یەکشەم و دووشەم و سێشەم و چوارشەم پێشکەشتان دەکرێتەوە وەکو سەرەتایەک حەزم کرد باسی کەم سەرەتایەکی دیکە زۆر هاوڕێ لە زۆربەی بەرنامەکان ئەڵێ کاک محەممەد بۆ باسی بارودۆخی نیانە ناوخۆیەکان ناکە یا بۆ نمونە بەرنامەی پێشوو بۆ باسییانەی هەولێر ناکەیت و نازام چی تاوان من جاری پێشوو تەفاسیلێکم پێیان وتم بە گۆڕانکاری کابینەی حکومەت هەموو کادرە وەرزشیەکانیش هەموو پۆستە وەرزشیەکانیش گۆڕا کران بە پۆستێکی تر کە نزیک بن لە فلان و لە فلانەوانێ هەڵبژاردنی دەستەی کارگێڕی یانەی هەولێر کرا شەش کەس هەڵبژێران من سەرەتا پێشەوە یعنی هەر شتێ بڵێم لە ناخی دڵمەوە هیواخوازم ئەم دەستەی ئێستەی یانەی هەولێر یعنی هیواخوازم دڵخۆشە بم پێی بتوانن خزمەتێکی باش شیاو بە ناوی یانەی هەولێر بکەن بتوانن پێکهاتەیەکی باش بە قورسایی یانەی هەولێر دروست بکەن بتوانن ڕکابەریەکی باش هاوشێوەی ڕابردوو بە ناوی یانەی هەولێرەوە بکەن چونکە ناوی هەولێر ڕێزم بۆ سەرجەم یانە کوردیەکان هەیە یعنی بەیانەی زاخۆ یانەی دۆک یانەی نەورۆز هیوای سەرکەوتنی بەردەوامیان بۆ خوازم بەڵام ناوی هەولێر لە ڕووی دەستکەوت و لە ڕووی ئینجاز و ناوداریەوانێ لە پێش زۆر یانەی ترەوەی بۆیە ئێمە لە حاستی هەولێرە لە ئاستی یانەی هەولێرە ئەبێ هەمووان دڵخۆش بوون بە گەڕانەوەی هێزی ئەم یانەیە چونکە هەولێر شکۆی تۆپی پێ عێراقە نەک بە تەنها کوردستان بۆیە جارێکی تر دووپات یەکەمەوانێ لە ناخی دڵمەوە هیواخوازم ئەم دەستە کارگێڕیە نوێیە خزمەتێکی گەورە بە یانەی هەولێر کا و بتوانن هەولێر بگێڕنەوە سەر ڕێچکەی خۆیان و ئێمە هەموومان دواتر دەستخۆشی بکەین ئیتر بە زەبری حکومەت کراوە بە زەبری هێز کراوە بە حەچیە کراوە ئێمە هیوادارین دەستخۆشی بکەین لەم زەختەی کە ئێستا کراوە بۆی کە کارگێڕی یانەی هەولێر دەست بەکار بێتوانێ و ئێستا دەستەیەکی نوێ کە هەڵبژاردنەکە شەش کەس بوون بەڵام ئێستا بە هەشت کەسەوانێ دەستەی نوێی کارگێڕی یانەی هەولێر دەستبەکار بوو لەوەی دووبارە هەولێر ڕێکخرێتەوە جارێکی دیکە دووبارە و سێبارە باسی هیوای سەرکەوتنیان بۆ خوازم بەڵام حەزەکەم خاڵێک لەسەری بڵێم سەیری ئەم هەڵبژاردنانە بکەن کە لە لای ئێمە ڕۆیان شەش کەس بە ئەندامی دەستەی کارگێڕی هەڵبژێراون کاتێک دەستنیشانەکرێ ئەم هەموو کۆبوونەوەی و تر کۆبوونەوەکان خوازانێ لە بارەگای لە تەوان لە بارەگای یانە نەکراوە بارەگایانە قفلی لێراوە لە کوێ کراوە لە ئەنجومەنی وەزیران کراوە لە پارێزگا کراوە من نازانم لە کوێ کراوە لە بارەگای حیزب کراوە دەموچاوێکی دەرەوە ئێمە هیواخوازین خزمەتێکی گەورە بکە و هیچمان لەسەر ناو نییە ناوی کێ ئەحمەدە مەحمودە بەڵام دەموچاوێ بەدەر لە هەڵبژاردن یە دەدرێتە سەرۆکی یانەکە ئەمەی سەلمێنێ کە دەستی حیزب زاڵە بەسەرم تیپێ ئەمە بەڵگەی سەد لە سەدە کە دەستی حیزب زاڵە بەسەرم تیپەیە بەسەر ئەم کارگێڕیە حیزب وای لە یانەی هەولێر کرد چەند هاوکاری و کردبێت دەونە لەسەرەوە بە کارگێڕی لێت داوە ئێ شەش کەس هەڵبژێراون ئەمە ئینتیخاباتە ئینتیخابات کراوە براوەکان ئەم شەشەن حەقیانە لەم شەشەیان سەرۆکیان هەڵبژێرێ. سەرۆکی یانەن کێ دەتوانێت کێ ناتوانێت نەخێر ئەو شەشەی کە خۆی هەڵبژاردووە بێت تایبەتمەندی ئەوان تیا بێ خۆیان بۆ سەرۆکاتی یانەی هەولێر کاندید کەن ئەگەر توانای ئەوان تیا نییە بۆ هەر خۆیان کاندید نەکردە دانەیەک هێنراوە بە دەر لەو شەش کەسە بە دەر لەو چواری کە مابوونەوە کە ئەو شەشەش بوون بە چوار خۆتان چاگەزان ئەو شەشە بوونەوە بە چوار کەس خۆتان چاگاتان لە دۆخەکەی دوانیان بە زەخت دەستیان لە کار کێشایە بەڵام تۆ سیریە مەهزەلەیەکن یەکێک دێت لە دەرەوە بێتە سەرۆک هیچێکیش کراوە بە وتەبێژ کە پێشتر دەستی لە کار کێشا بوو بەڕاستی ئەمە سیمایەکی ناشرینە تایبەت بە واتای هەڵبژاردن شتێکی ناشینە بەڵام ئێمە لە یاد یەکەین ئەمانەی بەڵام باسی ئەو خاڵانەکەین بەڵام لە یاد یەکەین گرنگ نییە بەلامانەوە گرنگ ئەوەیە ئێستا دەستەیەک بێت یەک دەست ئیشکە ئەوە گرنگە گرنگ ئەوەیە دەستەیەک گرنگ ئەوەیە حیزب ئێستا بە تەواوەتی لە خزمەت یانەی هەولێرا بێ گرنگ ئەوەیە سەرۆکی حکومەت سەرۆکی هەرێم هەچ کەسێکە سەرۆکی حیزبە لە خزمەت یانەی هەولێرا بێ ئێمە کە خولی ئەستێرەکانی عراق دەستی پێکردو هەولێر یاریزانەکانی کێشەی نەبێ نەڵێن موچەمان وەرنەگرتووە بەشداری ڕانانمان نەکردووە نەڵێن کێشەمان هەیە لە فڵان هێڵ نەمانتوانیوە گرێبەست کەین نەیەن یاری بەم تیپە لاوازانە بدۆڕێن هەمویان بێن مێژوو لەسەر هەولێر بنووسنەوە چونکە ئێمە ئێمەی ئیعلامی من وەکو ڕۆژنامنووسێک تەنها و تەنها یەک ئامانجم هەیە ناوی قورسی هەولێر لەبەروی گوێ بگرن ئەحمەد سەرۆکی هەولێر بێ مەحمود سەرۆکی هەولێر بێ پارتی سەرۆکی هەولێر بێ یەکێتی سەرۆکی هەولێر بێ کۆمەڵ سەرۆکی هەولێر بێ حەج کەسێ سەرۆکی هەولێر بێ لە کۆتاییە ئەوەی ئەیباتەوە ناوی یانەی هەولێرە ئەوەشی ئەیدۆڕێنێ هەر ناوی یانەی هەولێرە. ئەوەی ئێستا لایەمان گرنگە ئەو گرنگی نییە و بۆ گیرفانی کۆمەڵە کەس گرنگە نا خۆی کۆی گشتی ئێمە لای ئێمە ناوەکە گرنگە. تۆ قورسایی و سەنگ بەرەوە بەم ناوە، تۆ ئەم ناوەمان بۆ بخەرەوە سەر ڕێگەی ڕاست، تۆ ئەم ناوەمان بۆ بکەرەوە بە ڕکابەر لە خولی عێراقا، بەشداری پاڵاوانتیەکانی دەرەوە کەرەوە. ئیتر ئێمە هەموومان بەبێ ئەوەی چاو ئەنوقێنین هەچ ڕەنگێک و هەچ کەسێک لەوێدایە، ئێمە تەنها ئیشمان چەپڵە لێیانە بووی، ئیشمان تەنها دەستخۆشیە لێی. هیوادارم جارێکی تر ئەمەی کە کرا جارێکی تر ڕوونەداتەوە، چونکە ئەوە بێحورمەتی بوو بە هەڵبژاردن، بەڵام هیوادارم ئەو بڕیارە ڕاستە بێ کە لە خزمەتی یانەی هەولێردایە. بەدەر لەوە ئۆلیڤەر کان قسەیەکی کردووە زۆر حەز دەکەم من لەسەری بدوێم کە بە هەر وەکو تەوەرەکەش بۆ چێستێرەکان ڕوون لە پریمەرلیگەکەن طبعا من لە ماوەی ڕابردوو زۆر جار یعنی توانم بڵێم لە ساڵی 2009 بەرنامەی وەرزشیەکەم یانی وەکو ستۆدیۆ پێشتر لە ناوخۆی بەس لە ساڵی 2009 بەرنامەی وەرزشیەکەم ئیتر بە درێژای ئەم 15 16 ساڵە کە بەرنامەمان کردووە هەمیشە ڕەخنەیەکی هاندەرانی ئەڵمانیا هەبوو لەسەر ئێمە لەسەر ئێمە ئیعلامی هەمووی بۆ تۆ هەر باسی ڕیاڵ مەدرید و بەرشەلۆناکەی تۆ باسی پریمەرلیگ زۆرەکەی یا بۆ نمونە ئەگەر هەر حاڵەتەکە وابێت تۆ باسی ئیتالیا زۆرەکی لەبەروی خۆ هاندەری ئیتالیای کەمترین باس لەسەر ئەڵمانیا تاوان ئێمە بە فەزلی خوای گەورە من لە هەر شوێنێکا کارم کردبێت لە هەر پێگەیەکە هەوڵم داوە تا حدێک گرنگی بە هەموو خولەکان بم ئیتر ئەڵمانیا فەڕەنسا ئینگلتەرا بەڵام کاتێک بینەر زۆرینەی داوای ئینگلتەرا و ئیسپانیا کاکە ئەمە ڕاستێکی حاشاڵ نەگرە کە گرنگی زیاتری گرە بە ئینگلتەرا ئیسپانیا بەڵام مە قسەی من نییە کاک ئەمە خۆر داوای من نییە ئۆلیڤەر کان کۆڵچی ناوداری ئەڵمانیا ئۆلیڤەر کان بەڕێوبەری جێبەجێکاری پێشووی بایرن میونخ کەسایەتیەکی دیار و بەهێزی ئەڵمانەکان هاتووە هەمان ئەم دۆخەی ئێمە باسەکە یان زۆر جوان باسیەکە ئەڵێت ئێمە هەمومان گلەییمان لە خولی پلەیەکی ئەڵمانی هەیە ئەستێرە لاوەکان ناتوانن لە بۆندزلیگا بمێنمانێ بەڵکو دەچنە خولی ئیسپانی و خولی ئینگلیزی بۆوەی کە ناودارتر بن واتە قورسایی و سەنگی ئەڵمانیا نەماوە قسەکەشی زۆر ئەڵێ ئێمە لەگەڵ ئیتالیا و فەڕەنسا ناومانێنرێن لە کاتێکدا ئەوان پێیان وایە ئەڵمانیا زۆر لە پێشترە ئەڵمانیا بێت لە ئاستی ئینگلتەرا و ئیسپانیا ناوی بێنرێ بەڵام ئەمە لە نێو کەشی خولەکەدا بەو جۆرە نییە کە ئەوان بەو جۆرە ناوی بێنن و باس لەوە کە ئەستێرەکان دەچنەوێ بەڵێ لە نێویدا باسی ئەوە کە مافی پەخشکردن بە پەخشکردنی وەرزێکی پریمەلیگ زۆر جیاوازترە لەو پارەی کە یانەیەک لە پاڵەوانی بۆندسلیگە وەریەگرێ یا لە شتێکی تر وەریەگرێ وەجگە لەوەی کە لەو خاڵانەی تریشی باسیەکە نەمانی ڕکابەریە کە بایرن لە ماوەی ڕابردووە زۆرترین نازناوەکانی بردۆتەوە لە کاتێکا لە سەردەمی یاریکردنیەوە قسەکەشی تەواوە کایزەرسلاوتن ڕکابەر بووە ڤێردەر بریمەن ڕکابەر بووە لیڤەرکوزن تا ڕادەیەک سەرێشەی بۆ دروستکردن و شتوتگار پاڵەوان بووە و ڕکابەر بووە بەڵام ئێستا هاوشێوەی ڕابردوو نەماوە ئێستا بەو شێوە نەماوە بەڵکو بایرن باڵادەستی تەواو ئەمەش هۆکارێکی ترە بۆیە ئەمە وەکو وەڵامێک بۆچی وەکو وەڵامێک بۆ ئەو هاوڕێیانەی کە بەردەوام گلەی ئەوە دەکەن کاڵێن ئێوە کەمتر گرنگی بە بۆندسلیگا نا ئێمە گرنگی بە بۆندسلیگە دەدەین بەس واقعیەتی ئەو خولە بەو جۆرەیە کە هێندە دەرفەتی هەیە بۆی کە تۆ باس لە بۆندسلیگەکەی توانای بۆندسلیگە بەو جۆرەیە ئێستا ئەگەر بێم باسی level ێک یا با بێم باسی خولی ئەڵمانی بکەم ئەبێ من بایرن ئەلەم حاستەیە باس بکەم با لێتان دیار بێ ویانەکانی دیکە لەم حاستەیە باس کەم هەنی ناچارم چونکە quality بایرن version ی یاریزانەکانی بایرن و ئامادەکاری بایرن جیاوازە لە تیپێکی دیکە کە لە ئەڵمانیا خۆی ئامادەکە بەڵێ شتێکمان هەیە دوای دە ساڵ دوای نۆ ساڵ تیپێک زەفەریان پێێنێ نازناوێ باتەوە بەڵام ئەمە نابێ بە ئینجازێکی ئەوەندە گەورە ئەمە نابێتە ئینجازێکیەوە تا حدی ئەگەر ئێمە باسی ئەوشکەین خۆ لە خولی تالیش ئەگەر ئێمە بچینە سەر quality تیپەکان فەرقیان زۆر زۆرە یا توانین بڵین واشی لیاتووە ئینتەر بۆی ئەوەی لە هێزەکەی تۆ دەخوار یوڤی لە هێزەکەی خوار تقریبا تیپەکان متوازن بوون تۆ سەیریکە لە چەند ساڵی ڕابردوو لە ئیتالیا چی ڕوویاوە دوو جار ناپۆلی بۆتە پاڵەوان ئینتەر بۆتە پاڵەوان میلان بۆتە پاڵەوان پێشتریش یوڤە بۆتە پاڵەوان سەیرەکە ئێمە چوار پاڵەوانمان هەیە شتێکی دیارە لە ئینگلتەرا دوو پاڵەوانمان هەیە لێڤەرپوڵ و مانچستەر سیتی بەڵام هێزەکە چییە لە ئینگلتەرا؟ هێزەکە لە قوەی دارایی ئەم تیپانەیە یعنی ئەگەر بین بۆ خاڵە بمانەوێت لە بۆندسلیگا بین ناتوانین بەڵام تا حدێر جیاوازی تیا ئێمە لەوێ مانچستەرمانەیە خاوەنی زۆرترین نازناوە لەوێ لیڤەرپوڵمانەیە لەوێ سیتی وا هەنگاوەنێ ئەو یعنی نوێکارەکان بەوان ئێمە ئەگەر لە کۆتاییشا سیتی یا لیڤەرپوڵ کۆتای وەرزار پاڵەوان بێ بەڵام ئێمە ڕکابەرێکی بێز لە خولەکە بین بۆیە ڕەخنەکەی ئۆلیڤەرکان لە جێگەی خۆیایەتی ئەڵێ پێویستمان بە گۆڕانکاریە ئێ ئەڵمانیا بیەوێ گۆڕانکاری بکە ئەڵمانیا عیملاقی تۆپی پێ ئەڵمانیا یەکێکە لە هەرە دیارترین وڵاتەکان لە خۆشویستنی تۆپی پێ لە خزمەتکار بە تۆپی پێ ئێ ئەڵمانیا بیەوێ توانی ئەو پلانە جێبەجێ بکا ئەتوانی وا بکات دۆرتمۆند بێتەوە پاڵەوانی چامپیۆنزیگ وەکوی لە 97 تا بینیمان ڕاستە لە سێ ساڵی ڕابردووە دۆرتمۆند یاریی دیکەی کۆتایی چامپیۆنزیگی کردووە بەڵام کۆتایەکەی پاڵەوان نییە ئێمە پاڵەوانەکانمانەوێتەوە تۆ سەیری کە 2009 96 دۆرتمۆند پاڵەوان 97 یوڤی یعنی سەیری یاریە کۆتایەکانیشیان ئەنجام ناوە دوایی بایەر دوو ساڵ لەسەر یەک یاری کۆتایی چامپیۆنزلیگەکە یاخود ڤالنسیا دوو ساڵ لەسەر یەکەیکا بایەر ساڵی دوم لە یەکرێ ڤالنسیا ساڵ یەکەمیش بە ڕیاڵ مەدرید دەدۆڕێ بەس مەبەستم لە چییە لە ماوەی پێ ساڵا دووتی پێڵمانی چامپیۆنزلیگی بردۆتەوە مەشتێکی تایبەتە بەدەر لەوە هەر بایەر بەدەر لەوە هەر بایەر بۆتە پاڵەوان سەیری کە لە ئینگلتەرا ئێمە ئەگەر هەڵبڵێن لیڤەرپوڵ ڕاستە و دەوری ئینگلیزی لیڤەرپوڵ و مانچستەر سیتی قۆرخیان کردووە لاش ساڵی ڕابردووە بەڵام ئەگەر بین هەق و حساباتێ بکەین هەر لە یعنی بەسیترین شت بەسیترین شت شش ساڵی ڕابردوو وەربگرین لە چامپیۆنزلیگا سێ پاڵەوانی ئینگلتەرامان هەیە 2009 لیڤەرپوڵمان هەیە 21 چێڵسیمان هەیە 23 مانچستەر سیتیمان هەیە شتێکی تایبەتە بۆیە واقعیەتە کە ئێمە باس لەوەکەین کە فەرقی ئێمەیە کاتێ تۆ پاڵەوانی ئیتالیا دیاریکەی سەرەکە ئیتالیا لە 2002 پاڵەوانی نییە لە چامپیۆنزلیگە دوهەمین پاڵەوانی ساڵی 2002 بوو ئەنجامدان یاری کۆتایی قیمەتی نییە پاڵەوانت نییە پاڵەوان تۆ پ ساڵە پاڵەوانت نییە لە چامپیۆنزلیگە کەواتە curve ی خولەکەوە توتە خوارەوە تۆ بێر لەم ڕاستیە ڕانەکەی بۆیە کەمتر یتە بەرباس ئەڵمانیا تەنها بایەر لەم ماوەی کە من باسیەکەم دوو جار بۆتە پاڵەوان بۆیە یعنی قسەکەی ئۆلیڤەرکان سەد لە سەد بەرگریەکی باش بوو لە ئێمە و دەلیلێکی ڕاستە گەر هاندەرانی ئەڵمانیا قبوڵی بکەن، ئەوەی کە کەمتر باسی بۆندسلیگا دەکرێت هۆکارێکە کە بەڕێوبەرانی ئەو خولە لە خولەکەیا خۆیان دروستیان کردووە، ئەوەتا ئەستێرەکانیش یانی سەیری کە سێ دیارترین ئەستێرە لە ماوەی ڕابردوو لە بۆندسلیگەیە مەرموش، ئەکیتیشی، فلۆریان ڤێرتس ئێ ڕاستە تۆ دیاز لێناوە بەڵام خۆ دیاز بەقەی ڤێرتس ئەستێرە نەبووە بەقەی ڤێرتس تەڵەبیاتی لەسەر نەبووە دیاز خەونی یاریکردنیە بۆ بۆ بەرشەلۆنە بەڵام بەرشەلۆنە لێی ناتۆتە پێش بەڵام ڤێرتس ئەو کاتێک کە ویستی بار لیڤەرکوزن جێبێڵێ بایرنیش و مانچستەر سیتیش و لیڤەرپوڵیش یان ویست فەرق زۆر زۆرە ئەم جیاوازیانە زۆر زۆرن بۆیە ئۆلیڤەر کان زۆر بە ئاشکرا ڕەخنەی لە بۆندسلیگە گرتووە و بە ئاشکراش دەڵێت پێویستمان بە بەرنامەیەکی نوێ تا ئێمە پەیڕەوی کەین. با بێم لەگەڵ کۆمێنتەکانا پێکەوە گفتوگۆیە بکەین بە پێی و یانانەی کە خۆتان حەزتان لێتی چونکە بەرنامەی دەرەوەی یاریگا لە ماوەی ڕابردوو باسی لیڤەرپوڵ و چێڵسی کرد ئینشاڵڵا ئەم هەفتەیەش هاتەوانێ لە دەرەوەی یاریگا پشتیوان بەخوا باس لە بەرشەلۆنە و بایرن میونخ و مێرکاتۆیان ئەکەین بەڵام ئێستا هاوڕێیان بزانین پرسیاری چیان هەیە قوربانە بم کاک محسین گیان ئەزیزی کاکە بڕوا گیان چاوەڕێمان کە ڕۆژی هەینی بە تەواوی باس لە بایرن ئەکەین لەبەری تایبەت یەکەین بەرنمەکەمان تایبەتەکەین بە بایرن و بەرشەلۆنە چونکە ئێمە بە بەرنامە هەموو تیپەکان باسەکەین بە پێی گەورەی بچوکی و بە پێی ڕکابەرەیەکن بایرن کێشەی کارگێڕییە بۆ بایرن کێشەی پێگاتەی نییە کێشەی کارگێڕی نییە کێشەی بڵم بۆ نمونە کێشەی پێگاتەی نییە کێشەی دارایی نییە کێشەی داهاتی نییە تەنها و تەنها کێشەی بایرن کێشەی کارگێڕی بووە کە حەسەن ساڵە حەمیزج و ئۆلیڤەر کان لەو کاتە لە تیپەکە خوڵقانیان لە دوای نەمانی هۆینس و ڕۆمەنیگە هێدی هێدی بایرن ئەو یاریزانەی دەیەوێت دەیکڕێ و پێگاتەی ئەیەوێت دروستیەکە ئەوەی تری بە بڕوای من ئێستەش دەیڵێمەوانێ ڕەنگە کۆمپانیا مشتێک بۆ بایرن کا پاریش وام وتوە بەڵام بە بڕوای من بایرن شایانی ڕانەرێکی گەورەترە لە کۆمپانی کە سەرپەرشتی ئەم تیپە و ئەم ئەستێرانە بکە کاگاکۆڵێ سڵاو ڤینی دەڕوا لە ڕیاڵ مەدرید بە قەناعەتی من نەخێرم هاوینە ناڕوا لە ڕیاڵ مەدرید کاگاکۆ یەزیز قوربانە بم کاگاکۆ پێت وایە چێڵسی تەمانەوە بیدایەتەکەی ستایشە حەز ناکەم بیخوێنمەوانێ ئەڵێ پێت وایە چێڵسی لەم مێرکاتۆی پێویستی بە چ یاریزانێک هەیە و پێت وایە مارێسکا بەرەو مێژوو دەڕات بۆچی چێڵسی سوپەر ناکرێ و لە پاش پاڵمەر ڕای بەڕێزت کێ باشترینی چێڵسی وەکو سەربازی من ناوی دیار نییە کاگیوا من پێم وایە چێڵسی بریتە لە پێکهاتەیەکی یانزە یاریزانی کە هەمووان خزمەت بە تیپەکە ئەکەن ڕەنگە لای زۆرێکتان پاڵمەر گرنگترین بێ بەڵام من لە کۆی وەرزی ڕابردوو گەر یاریزانێک وەکو گرنگترین دیاریکە من کۆکۆریا دیاریەکەم من وەکو تەبیعەتی سەیرکردنی یاری خۆم ڕەنگە تۆ پێت وابێ من غەڵەتم من قبوڵمەوەی کە تۆش پێم بڵێ غەڵەتی بەڵام بەخوا من هەموو کات گۆڵ و ئەمە لەبەر چاو ناگرم من ئەو ڕۆڵە لەبەر چاوەگرم کە لە چ کاتێکان تیپە پێویستی بە چ شتێ بێ و یاریزانە ئەوە بکە ئێستا چێڵسی لەوایە خاوەنی زیاد لە ئەستێرەیە بێ لە چەند کاتێکا کە نیتۆ پێویستی پێ بۆ جوڵەی کردووە پاڵمەر جوڵەی کردووە جاکسۆن دەرکەوتووە مادویشی لە چەند یاریە فریاد ڕەزەوە ئینزۆ فێرناندێز نابێت لە یادیکەین کایسیدۆ بە بڕوای من ئەگەر بۆ نمونە بۆ نمونە ئیلا بژاردەی پاڵمەر واجب کرێ بەسەر منا دیاریکەم وەکو باشترین من کۆکۆریا و کایسیدۆ دیاریەکەم ئەجا پاڵمەر دیاریەکەم بەڵام بۆ وەرزی نوێ پێگاتی چێڵسی گۆڕانکاری بەسەرێ دەبێت چاوەڕێکەین کاک هیوا وەکوی پاریش پێم وتی پەلەمەکە لە ڕانەر بابزانین دەگات بەچی مارەسکا پێم وتی پەلەی لێمەکە باشترین دەستکەوتی بۆ چێڵسیەنە ئێستش مارەسکا توانێت چێڵسی بگەێنێت مادام پارەوەی کرد بەڵێم ساڵ دەتوانێت شتی باشتریشکە بەڵام ئەمە پڕۆژەیە پڕۆژە لەم ساڵ دەیگرێ یا ساڵی داهاتوو گرنگەوەیە چێڵسی لەسەر ئەم پڕۆژەی بەردەوام بێ ئەگەر ئەم ساڵیش مارێسکا هیچی نەکرد پێویستەکە بۆ ساڵی داهاتوو بەردەوام بێت چونکە بێ ساڵی داهاتوو چێڵسی شتی گەورە بکە ئەگەر نەیکرد ئەو کاتە توانێت بژاردەی مارێسکا بگۆڕێ و ڕانەرێکی دیکە بێنێتە شوێن کاک شاهۆ سالار لیڤەرپوڵ بە هەموو شێوەیەک پێداگرە لەسەر ئەوەی گرێبەستی ئالیکساندەر ئیسحاق واژوو بکات ئەمە شتێکی حەتمیە لە غەیری لیڤەرپوڵ دەوترێت مانچستەر هەوڵ بۆ ئیزاکەیە بەڵام بە هیچ جۆرێک ئیزاک ئامادە نییە بچێتە مانچستەر یونایتد بە بڕوای من کە بەشدار نییە لە هیچ پاڵەوانێتیەک چونکە داواکاری سەقفی مادی نیوکاسڵ زۆر بەرزە ئەو پارەیە بە مانچستەر زۆر قورسە تەرتیب بکرێت لە کاتێکا گرێبەستی میمپیۆ و کۆنهای کردووە و دەبێت گرێبەستەکەشی کە ئەنجامیا یعنی گرێبەستێکی مەحدود بێ مانچستەر ناتوانێت بەو لێشاوە گرێبەستکە و ئیزاکیش ڕەنگە قوبوڵی نەبێ بچێتە مانچستەر یونایتد بۆیە من بڕوام وایە شتێکی حاشاڵنەگرێ کە ئیزاک داوای ڕۆشنی لە نیوکاسڵ کردووە و تا نیوکاسڵ چۆتە گرێبەستی سیسکۆوە تەنانەت کلۆپی ژامۆژگاری سیشکۆی کردووە بچێتە نیوکاسڵ بەشکە کاراسانی بۆ هاتنی ئیزاک کا لە بۆ لێڤەرپوڵ ئەو بچێتە نیوکاسڵ و میشبێ بۆ لیڤەرپوڵ. ئیزاک دەڕوات لە نیوکاسڵ، ئاگاداری کردوونەتەوە، ڕاستە ئەم بەیانییە بەشداری ڕاهێنانەکانی کردووەتەوە گەڕاوەتەوە، بەڵام ئەمە هەر دیارە بەپێی ڕێککەوتنێکە کە نیوکاسڵ پێی وتووە بەڵێ من دەستبەردارێ بم، بەڵام وەرەوانێ با داخوازییە مادییەکانمان جێبەجێ بێت، چونکە هەموو کات ئەوە هەیە وەک ئەوەی بایرنیش لەگەڵ لیڤاندۆڤسکی کردی. و تاکە یانەی ڕاستەقینەش کە خواستی لەسەر بەدەستهێنانی ئیزاک هەبێ و پارەی توانای دەستەبەرکردنی یا جێبەجێکردنی داخوازییەکانی نیوکاسڵ هەبێ یانەی لیڤەرپوڵە. ئەمە لەسەر ئەو بابەتە. کاک ئیبراهیم سڵاو و ڕێز بۆ تۆ سیامەندی ئەزیز قوربانت بم کاکە ڕاستیەڵێ سەڕەڕای ئاست بەرزیەکەی بەڵام ڕۆدریگۆ پێویسترە بێ لیڤەرپوڵ نەوەڵا بە هیچ جۆرێک ڕۆدریگۆ پێویستر نییە بۆ لیڤەرپوڵ بە هیچ جۆرێک سڵۆت ئەتوانێ باج یاریزانێکی تر ئەوە بکا کە ڕۆدریگۆ کردوێتی. ژیوار گیان وەڵی جارێ وەختی وەختی بیگ میلان نیە با مێرکاتۆمان کۆتایی بێ کاکەیا دەڵێ خولی ئینگلیزی جیاوازی چییە؟ هەشت ساڵ شەش جار سیتی خولی برد لە چوار ساڵ لیڤەر ڕکابەری یانەکانی تر تەنها پارەیان سەرکو لاپتاڵیش بایرن بە تەنها ڕکابەری ئینگلیزەکان بووە من کاکە یادگیان ئەها ئەمە قسەی ئۆلیڤەرکانە بۆم کردویتەتەوە و ناوهێنانی منیش لەسەر بایرن نییە لەسەر کۆی گشتی quality یانەکانی پریمەر بۆندسلیگەیە ئەم قیاسی جەنابت دەیکی بەڵێ قسەکەت زۆر زۆر ڕاستە سەر سەر و سەرچاوم بەڵام لە پریمەرلیگا پاڵەوانێکمان نییە دە ساڵ لەسەر یەک پاڵەوان بێ یانزە ساڵ لەسەر یەک پاڵەوان بێ لە پریمەرلیگا تیپێکمان نییە 32 خولیە بێ تیپەکەی تری حەڤە و هەژدە و پانزە و سیانزەی هەبێ تێگەشتی لە برای خۆ ئەمە دوو جیاوازی خاڵی سێیەم ئەگەر تۆ بە تەناو نمونەی وەرەگری ئەی بۆ نمونەی چامپیۆنزیگیش وەرناگری لە شەش ساڵی ڕابردووە تیپەکانی پریمەرلیگ جگە لەوەی کە چوار یاری کۆتاییان کردووە سێ جاریشیان بوونەتە پاڵەوان ئەزیزی دڵم تۆتنهام یاری کۆتایی چامپیۆنزلیگی کردووە لیڤەرپوڵ کردوێتی چێڵسی کردوێتی مانچستەر سیتیش کردوێتی لیڤەرپوڵ جارێکی دیکە کردوێتیانە وە سێ تیپیشیان بوونەتە پاڵەوان لەبەرو قسەکەی ئۆلیڤەرکان زۆر زۆر حەقیقیە ئێمە منەوە تا خۆم من خۆم پێ دەڵێم ئەڵێم بایرن شانی ڕانەرێکی گەورەتر لە کۆمپانی چونکە تیپی بایرن بەڕاستی تیپێکە لە level ی تۆپ مێژووی بایرنیش لە تۆپە ئێمە ئەمەی کە باسیەکەین بۆمانەکە لە پێ ساڵە دوو تیپی ئەڵمانی پاڵەوانی چامپیۆنزیک بێتەوە لە پێنج ساڵا دوو تیپی ئیتالی پاڵەوانی چامپیۆنزلیگ بێت و ئێمە شینی ئەمەکەین خۆ بابەتەکە بە دیوی ڕەخنەیی نییە کاکە یادی ئەزیز کاک دیار ئەڵێ لە نیوکاسڵ و سەندەرلاندەوە سڵاوتان لەوێ زۆر بە پەرۆشم دێربی تاینوێر ببینم کاکە دیارگیان ڕێز و خۆشەویستیمان بوو ئەی بینیت و ئیشاڵا بەم نزیکانە و یاریە بینی تەوانێ و یەکێکە لە دێربیە ناوازەکان بە تەئکید تەیموێر مانچستەر سیتی دەتوانێت بگەڕێتەوە بە دەستێنانی نازناوەکان ئەم ساڵ کە دێتەوە تاوان ئەمە ڕای شخصیمە من جارێ نەچوومەتە وردەکاری سیتی بەس بە تەوقعی من طبعا من کە پێت دەڵێم باسی کارەباوە بۆ ناکەم و باسی جامێکی ئینگلتەراش ناکەم باسی چامپیۆنزلیگ و باسی پریمەرلیگە بۆکەم بە بڕوای من نەخێر زۆر وازە ڕۆدریگۆ ئەگەر هەیە بڕوا کاک محەممەد جان بۆچی ساڵ بە ساڵ مانیوێتە دواوە لە بەروی مانیوش قوربانی دەستی کارگێڕیەکی سەقەتە هەولێر بە نمونە وەربگرن بە دەست کارگێڕیەوە چی لیا خۆ هەولێر پار و پێرار باشترین پێگاتەی دروست کرد بەڵام لە بەرەوەی بەڕێوەبردننی سەقەت بوو هەولێر بە واقارە ڕۆی هەولێر بە نمونە وەربگرن زۆر باشتیەگن لەوەی کە بۆ مانچسەر خراپە بێ بۆ ئەم خراپە بێ بۆ بەرشەلۆنە خراپ بوو ئێستا بۆ باش لە هەموو زۆر وازحە یانی بتەوێ بە دوای کێشەکانە بگەڕێی زۆر زۆر وازحە کاک پێشەویش تێبینێکی جوانی ئەڵێ لە پریمەرلیگ تۆپ چوار دەستکەوتە بەڵام لە خولەکانی تر بەو شێوە تۆپ چوار قورس نییە تاوان ئەم قسەی کاک پێشەو زۆر زۆر واقعیە کاکە پێشەوا ئەڵێ باوەڕکە باشترین مێرکاتۆ ئەرسیناڵ کردوێتی لە خولی ئینگلیز یاریزانی پێویستی هێناوە لیڤەرپوڵیش مێرکاتۆیەکی باشی کردووە مانچسەریش خەریکە چێڵسیش باش هێناوێتی مانچستەر سیتیش هێناوێتی ئێمە کێشەکەمان لە چییە یانی ڕێک بەڵگەیەک بۆ قسەکەی کاکە پێشڕەو سەیری کە لە پریمەرلیگ ئێمە چەند یانەمان هەیە تۆتنهام ڕاهێنەری گۆڕیوە گرێبەستی ڕاستە ئەستێری سوپەر سوپەری نێناوە بەڵام قودوسی هێناوە یعنی گرێبەستی گەورەکە و هێشتا مێرکاتۆشی بەردەوامە بۆی کەەوە سۆنی ژەڕوا کە بەنیازی گرێبەستی گەورەیە واژوو بکە بۆ بەهێزکردنی پێگاتەکەی ئەمە تۆتنهامانەیە کە لە بلیتی ئەوروپاوە گەیشتووە بە چامپیۆنزی سەیری مانچستەر یونایتد دەکەی بەشداری هیچ پاڵەوانێتیشی نەکردووە بەڵام دوو ئەستێرەی گرنگی گواستۆتەوە ئێمپیۆ و هەروەها کونهای گواستۆتەوە بەتەمای ئەوە خەریکی فێرمین لۆپێزە هەوڵی بۆ دەدا 70 میلیۆنی پێشکەش کردووە لەولا هەوڵی سیسکۆیە خەریکی بێزکردنی پێکهاتەکەیشی لە کاتێکام تیپە وەرزی ڕابردوو تەنها لە دابەزین ڕزگاری بووە سەیری چێڵسی کە. خۆتان مێرکاتۆکەی بینن کە پێویست ناکات من قسەی لەسەرکەم ڕقەمەکانی دیارە سەیری مانچستەر سیتی کە سەیری ئارسیناڵ کە سەیری لیڤەرپوڵ کە ئەوە نیوکاسڵ لە ڕۆشنی ئیزاگا نوێکاریی کردووە ئیلانگای هێناوە لە نۆتنگاموانەوە چەند گرێبەستێکی دیکەی واژوو کردووە و پارێزگاری لە ئەستێرەکانی تری کردووە تەنها ئیزاکە پارێزگاری بۆ لێ ناکرێ بەڵام کە ئیزاکیش بڕا بە ئەستێری تر شوێنی پڕەکاتەوە ئەمە باسی ئەو یانانە ناکەم کە لە شامپیۆنشیپەوە هاتوون چۆن گرێبەستیان کردو بۆی تیپەکەیان بمێنێتەوە لە پریمەرلیگا هەوڵی بۆ ئەنجامێ بێ بە واقعی بە تیپەکە تۆ دیار بێ ئەنجا ڕەنگە پێشی نەگەی دەبا بین ئەمە مقاڕنەکەین بە ئیتالیا کوا میلان چیت کردووە ئیستۆپینان هێناوە مۆدریچ هێناوە لە کاتێکا میلان خەونی گەورەی ئەمساڵ لە ئیتالیا ئینتەر چیت کردووە ئەوە خەریکە گرێبەستی لوکمان واژۆگار لە خولی ئیتالیا یوڤە ڕۆما بچمە ئەڵمانیا دۆرتمۆند برا بچووکەکەی بیلنگام هێناوە گرێبەستێکی گەورە خۆ یاریزانێکی باشە کاکە بەزێ من باسی گرێبەستەکەین سێری ئەو تیپانی تر کە چۆن گرێبەستەکەن بۆیە هەمیشە پریمەرلیگ جیاوازە لە خولەکانی تر ینی بە داوای لێبوردنەوەڵێم ناحەقیە هیچ خولێک بەراورد بکرێ بە پریمەرلیگ ئیتر تۆ لە دیوێکی دیکە وەریەگری نازانم بەڵام بە جدی کارگێڕی پریمەرلیگ و یانەکانی پریمەرلیگ بە جدی هەوڵی ئەنجامدانی تۆپی پێن کاک بەڵێن ئەڵێ هۆکار چییە بەڕای تۆ مانچستەر سیتی ناتوانێت بگەڕێتەوە بە دەستێنانی نازناوەکەن لەبەرەوەی بە بڕوای من گواردیۆلا کاتێک لەگەڵ تیمێکی نوێیا کار دەکات ڕاستەوخۆ دەرفەت نادا بە یاریزانە نوێکان ئیلا هەوڵ دەدات تێکەڵەیە لە یاریزانە کۆنەکان و یاریزانە نوێکان دروستکا ئەمەش وا دەکات سیتی ئەمە لە پریمەرلیگا تۆ فریای ناکەوی لە چامپیۆنزلیگا دۆخێکی قورسە ئەم لێک تێگەیشتنە ئەگەر بە زووی دروستکا ئەو کاتە ڕاکەی من پێچەوانەیە بەڵام ئێستەش من دڵنیاییم لەوە هەیە کە کە دەوری دەستی پێکردەوە گەر ڕۆدری ئامادە بێت ڕۆدری لە پێگاتی سەرەکی و بەرناردۆ سیلڤا سەرەکیە لە کاتێکا تۆ چوی ڕێندەرست هێناوە نیکۆ گۆنزالێزت وەرزی ڕابردوو هێناوە وەرەوە گرێبەستی ڕایان شەرقیت کردووە ئەی ئەم یاریزانانە بۆ یعنی ئەمن ئەمانە بۆ ئەم گرێبەستانت کردوون کە دەرفەتی یاریکردنیان پێنادەی یعنی لە گواستنەوەی زستانەش پێنج گرێبەستی کرد تەنها دەرفەتی یاریکردنی بەس عمر مەرموشە بوو بۆیە باسەکە لێرە زۆر بە وازحی با تێت بگەنم ئەگەر گواردیۆلا دەرفەتی تەواو بدات ئەو ئەستێرە نوێیانەی هێناوێتیە تیپەکەوانی و دەستبەرداری یاریزانە پەککەوتووەکان بێ بە بڕوایم خۆ ڕەنگە بە پەککەوتوەکانیشەوە دەستکەوت بێنێ بەڵام بە بڕوای من سیتی و کاتە توانای بەڵام من قەناعەت ناکەم گواردیۆلا دەستبەرداری ئەوانە بێ بۆیە بۆڵێن گیان ئاوا بەو جۆرە بیری لێکەمەوە کاک ئەحمەد ئەڵێ پێشبینی چیەکەی بۆ ڕیاڵ دەتوانین بڵێ ڕیاڵ مێرکاتۆی کۆتایەت وڵی من ناڵێم ڕیاڵ مێرکاتۆی کات کۆتایەت و فلۆرنتینۆ پێرەز ئەڵێ مێرکاتۆی کۆتایەت و پێشبینی چیەکەم بۆ ڕیاڵ من بڕوام وایە ئەلۆنسۆ ئەمساڵ ئەرکی تەنها دەستەبەرکردنی یەک نازناوە ئیتر سوپەری ئیسپانیە هەرچەنەوە حسابی بۆ ناکرێ جامی شای ئیسپانیایە یاخود خولی ئیسپانیا زۆر زۆر گرنگە بێ بۆ چابی ئەڵۆنسۆ چونکە ئەلۆنسۆ لەو جۆرە ڕایەنەرانەیە کە ناتوانێت ڕاستەوخۆ ئەنجام بۆ تیپەکەی دەستەبەر بکات بۆ ئەم ستایل ئەم ڕانەری ستایلن بەڵکو پێویستیان بەکاتە و دەیەوێت بێتەوە ڕکابی بێتەوە نێو ململانێکان و دەیەوێت ناوی ڕیاڵ مەدریدیش بە بەهێزی نیشان بە بۆیە بۆ ڕیاڵ مەدرید من پێم وایە ئەمساڵ تەنها نازناوێک دەستەبەر بکە باشترین دەستکەوت دەبێ بۆی و گرنگ نییە ئەو نازناوە خولی ئیسپانیا چامپیۆنزی بێ نا بە هیچ جۆرێک گرنگ نازناوێکە ئیتر سوپەری ئیسپانیش بێ و جامی شای ئیسپانیاش بێ من پێم وایە دەستکەوتێکی تایبەت دەبێ بۆ ڕیاڵ مەدرید دوای پریمەرلیگ کام خولە دێت لە ڕووی بینەرەوانێ تاوان خولی ئیسپانی دێت بەڵام من پێم وایە هەریەکە و بە پێی تایبەتمەندی خۆی سێری خولەکان من هەنێ جار زۆر بە تایبەت سێری خولی ئەڵمانیەکەم و زۆر کاتیش سێری خولی ئیتالیەکەم و هەنێ جاریش زۆر بە تایبەت سێری یاریەکانی خولی ئیسپانیەکەم بەڵام پریمەرلیگە بە تەواتی سێری هەموو یەکەم لەبەرەوە حەزی خۆ لەو کاتەیە لە چی بێ پێم وایە سێری و خولاکی بەڵام من لە ڕووی بینەرەوە پێتەڵم کە زۆرترین بینەرەکە دەگەڕێتەوە بۆ خولی ئیسپانی تا ڕۆژی چوارشەمە پێتانەگەم و شاد و کامەران بن خواتان لەگەڵ.